لە خەڵکێک کردبێ، ویستبێتمان گێچەڵێ بە یەکێ بکەین، وەکو پیاو بە مەرداری و بە جوانی و بە چینە ڕێی باوکمان. بەخوا باوکم باوک ئەو کاوە بازیانی کە تۆی بینی ئاوا خەڵک ئاوای بۆ کرد، بەخوا بە جامبازی ئێمەی گەورە کردووە، بە خوێنی خەڵک ئێمەی بەخێو نەکردووە. ئەزانین جا دوای ئەوە تۆمەتێکە دروست دەکرێت، تۆ با من یەک شت پێ بڵێم، یەک تۆمەتیکە دروست دەکرێت ئەڵێن گوایە کاوە بازیانی مشوور داعای لەسەر مەسەلەی کوشتن و ئەوانەوە زۆر. کاکە گیان من با یەک شتی پێ بڵێم، کاوە بازیانی مشوور داعای لەسەر شەڕی ئێران عێراق وەرگرت، باشە تاکو ئەگەر بیرتان بێ لە بەسرە کۆمەڵێک فیشەکیان دابوو پێیان، ویستیان لێیان سەندنەوە، تەمەڕودیان کرد، خەریک بوو هەرەمیان ئیعدام کرێت. باشە من تاکو ئەو ڕۆژەی کە مشوور داعای وەرەگرت، عەتای حەمەزارە کە خزمی خۆمە، خەڵکی وڵاغلووە، ئەوە یەکێکە لە دافعە سەرەکیەکانی ئەم مەوزوعانەی کە دروست بووە. دایک و باوکی هاتن لە حەوشەکەی ئێمە گریان، وتیان کاوە فریامان کەوە، حەمەزارەی باوکی و دایکی کوڕەکەمان.